بالخانەی حەسیب ساڵح شوێنی باڵەخانەکە دەکەوێتە کوێی سلەیمانییەوە. ئەم باڵەخانەیە کەی دروستکرا؟ دروستکردنی باڵەخانەکە چەند ساڵی خایاندووە. چەند جار ناوی ئەم باڵەخانەیە گۆڕاوە. ئەندازیاری باڵەخانەکە کێ بووە؟ بۆچی ناونراوە حەسیب ساڵح؟ باڵەخانەی حەسیب ساڵح دەکەوێتە سەرەتای گەڕەکی چوارباخ و کۆتایی شەقامی سالم و دەروازەی شەقامی مەولەوی بەرامبەر باخی گشتی. لە کۆندا دەشتێکی چۆڵ بوو کە خەڵکی گوشت و کاڵ و ئاژەڵداریان تێدا دەکرد و زەویەکی تەخت و گونجاو و ئارام بوو. بۆیە ئەم شوێنە وەک پێگەیەکی گرنگ و بە باشترین شوێن بۆ دروستکردنی ئەو بینایە دەستنیشانکرا. دوو دەشتی باش لە تەنیشت یەکەوە بوون کە هەردووکیان بۆ هونەری بیناسازی لەبار بوون. دەشتی بەستە پیازە کە باڵەخانەی حەسیب ساڵحی لەسەر بنیات نراوە. دووەمیش دەشتی وەیس کە کتێبخانەی سلێمانی لەسەر دروستکرا. باڵەخانەکە تەمەنی نزیکەی 40 ساڵ دەبێت و ئێستاش هەروەکو خۆی ماوەتەوە. ساڵی چەند تەلاری حەسیب ساڵح تەواو کرا؟ ئەم تەلارە یەکێک بوو لە بڵندترین تەلارەکانی باشووری کوردستان. بە کەرەستەیەکی زۆر تۆکمە و نەخشەیەکی مۆدرن و سەردەمیانە لە ساڵی 1979 تەواو کرا. نزیکەی دە ساڵی خایان تاکو تەواو کرا. بەشێک لە گەنجانی شار وەک کرێکار کاریان لەم باڵەخانەیەدا کردووە و چیرۆکی سەیر و سەمەرەیان هەیە. لە ساڵانی پێشوودا ئەم تەلارە لە سەرانسەری عێراق ناو ناوبانگی تایبەتی خۆی هەبوو و یەکێک بووە لە تەلارە بەرز و دیارەکان. تەلاری حەسیب ساڵح بوو بە سمبول و ڕەمزێکی گرنگ بۆ گەشتیارانی دانیشتوانی ناو دەرەوەی شارەکە. زۆرجار هاوڵاتیان شوێنەکانیان بەهۆی ئەم بینایەوە دەدۆزیە و دەستنیشانیان دەکرد. چەند جار ناوی ئەم تەلارە گۆڕاوە. لە سەرەتادا ئەم تەلارە بۆ هۆتێل دروستکرا و ئوتێل سلێمانی پێدەوترا. دواتر بە ئوتێل سلەیمانی سیاحیە ناوی دەبرا. دوای ئەوەش بە ناوی ئەندازیارەکەوە ناو دەبرا و بە حەسیب ساڵح باندەکرا. لێساشدا سلێمانی پاڵاسی پێدەوترێت. لەبەر ئەوەی دروستکردنی تەلارەکە زۆری خایاند کە نزیکەی 10 ساڵ بوو، ناوی ئەو ئەندازیارەی سەرپەرشتی کردووە کە حەسیب ساڵحا هێندە دووبارە بۆ لە گوێی خەڵکیدا، ئیتر هەر بەو ناوەوە بانگ دەکرا. دواتریش ناوی ئەندازیارەکە بە لەوحەیەک لەسەر هۆتێلەکە نووسرا، لەگەڵ زانیاری تەواو دەربارەی دروستکردنی هۆتێلەکە و تێچووەکەی. ئەم تەلارە پێکاتووە لە 19 بلند و مۆدرن تا باڵەخانەی شەشی هۆتێلەکە 60 ژووری تێدایە کە دەڕوانن بەسەر شاری سلێمانیدا. یادەوەریەکان لەگەڵ حەسیب ساڵح لە ساڵانی 70 و 80 کان خەڵکی لەناو باخی گشتی وێنەیان دەکرد تاکو پشتی وێنەکەیان بینای هۆتێلەکە بێت و وەک یادگاریەک لای خۆیان دەیانهێشتەوە. لە سەرەتای 90-دەکاندا ناوی حەسیب ساڵح بۆ دانیشتوانی شاری سلێمانی پڕا لە یادەوەری خۆش و مێژووی. ناوی حەسیب ساڵح یادەوەریەکی قۆڵی لە هەزر و خەیاڵی دانیشتوانی شاردا هەیە. هەمووەک تەلارێکی جوان و ناوازەی ئەو سەردەمە و هەمیش وەک ناونیشان و ڕەمزێک بۆ دۆزینەوە و دەستنیشانکردنی شوێنە گشتیەکان. هەرچەندە لە سەرەتای 90-دەکاندا ناوی هۆتێل و بیناکەی حەسیب ساڵح گۆڕدرا، بەڵام یادەوەری و یادگاریەکان هەروەکو خۆیان ماونەتەوە و هیچ لە یادەوەری خەڵکی ئەو شارەدا نەگۆڕاوە، سەبارەت بە چیرۆکە کۆنەکانی پەیوەست بەو تەلارە. ئێستا حەسیب ساڵح بووە بە ناوێکی نامۆ بۆنەوەی تازە، بەڵام بۆنەوەی پێشوو بەشێکە لە خەیاڵدان و یادەوەریان کە یادگاریان لەگەڵ ئەو ناوە مێژوویەدا هەیە و ئێستاش هەر بە حەسیب ساڵح بانگی دەکەن. حەسیب ساڵح کێ بوو؟ حەسیب ساڵح حەبیب لە 12 کانونی یەکەمی ساڵی 1930 لە شاری کەرکووک لەدایک بووە. ماوەی چەند ساڵێک لە گوندی هۆمەر قەومی ناوچەی سوورداش ژیاوە و قۆناغی سەرەتایی لە ناحیەی سوورداش تەواو کردووە. قۆناغەکانی تری خوێندنی لە شارەکانی کەرکووک و بەغدا تەواو کردووە. باوکی خەڵکی گوندی خەرپانی ناوچەی هەورامان بووە و مەلا بووە، بەڵام زۆر کاری مەلایەتی نەکردووە. چۆتە شاری کەرکووک و لەوێ هاوسەرگیری کردووە. بەکاری ئازاد و بازرگانی خەریک بووە. حەسیب ساڵح ساڵی 1954 کۆلێژی ئەندازیاری شارستانی زانکۆی بەغدای بە پلەی یەکەم تەواو کردووە. بەهۆی ئەوەوە لەلایەن مەلیک فەیسەڵی دووەمەوە خەڵاتی ڕێزلێنانی پێبەخشراوە. لە فەرمانگەی ئاوی بەغداد وەکو ئەندازیار دامەزراوە و دواتر وازی هێناوە و خەریکی کاری ئازاد و بەڵێندەرایەتی بووە. کۆمپانیایەکی بە ناوی خۆیەوە بۆ ئەم مەبەستە دامەزراندووە. چەندین پرۆژەی گەورە و تەلارسازی و ئاوەدانی جێبەجێ کردووە. لەوانە
مونومنتی آزادی لگورپانی تحریری بغداد که کارکی تلارسازی و هنری پیکرتاشی هنرمندی گورا جواد سلیمی لسر نخشن راوا اما جگه لتلارکانی بانک رافیدینو وزارتی تندرستی کمپانیای دلنیای و چندین پروژیتر لشارکانی عراق و کردستان حسیب صالح با خیبکاری کلتوری داو تلاری کتبخانی نشتیمانی و هولکانی وانوتنوا لشاری بغدا برهمی اوبون هل روانگی با اغدانی بکای روشنبیری کردی لسر ارکو بودجه خوی یعنی روشنبیری زانکو و کتبخانی زانکو سلیمانی لسالی 1979 دا دروس کردوا حسیب صالح دا مزرینری یکیتی بلندرانی عراق بو لکوتای هشتاکان دا سروکی ام یکیتی بوا هل قناغی آماده ایوا خولیای کاری پیشی هبو لرخراوی خرندکاران کاری کردوا هلگری بیری چپو پیشکوتو خواز بوا سالی 1948 نوینری هلبجراوی خوندکارانی شاری کرکوب بوا با کنگری خوندکارانی عراق لکورپانی السبع لبغدا که یکم کنگری خوندکاران بوا لمجوی عراق دا هلو کنگری دا مام جلال و نوینری خوندکارانی شاری کویا بجار بوا هروها شاعری گوری عرب محمد مهدی الجواهریش آماده کنگرک بوا حسیب صالح کساتی که گوری نشتیمانی و کرد پرور بوا هاوکاری مادی زوری شورشکانی کردستانی کردوو، هاوکاری هجاران و خندکارانی کردوو. لقناق سختو دجوارکانی سردمی رجمی بحسیج دا، باو پریازاتی و چاون ترسیوو، برگری لما فکانی گلی کردستان کردوو. مجونو سونو سر، دکتور کمال مسهر، لپرسنامکی دا باو خانواده خوال خوشبو حسیب صالح آماجا باو اکاد. کلناو راستی سالانی نودکان دا، لسر داوای صدام حسین، سعدی مهدی صالح اندامی مجلسی قایده سوره لگل جماریگ لکسایت یک کردکانی شاری بغدا کوبوه لکوبونوی دا سعدی مهدی صالح باسیوی کر گوندکانی سر بقزای چمچمال بخریت سر پارزگای کرکوکو لسر اداره حکومتی هرم نمینن دکتور کمال مسر لو باره و علی حسیب صالح که یکیگ لعمادبوانی کوبونو کبووتی من خزمم لو نوچانه هیو پیان باشا لدروی دا صلاتی حکومتی ناوندیو لسای حکومتی کردستان دا بمین نوا چونکه حکومتی ناوندی معملی خراب بوا لگلیان دکتور کمال مسهر علی لو کوبونوی دا پیجنیازی او کرا حزبی کردی لانگری بغدا دا بمزرین رد حسیب صالح اوشی رد کرده و تویتی او ازمونه شکستی خواردو و بیویستا لگل حزبکانی کردستان گفتگو بکرتو و کشه یا چاره سر بکرت. دوی خزمتی که زور با پروژکانی آودانی و تلرسازی ولاتکی اندازیارو بلندری زیرک و شارزه و نشتیمان پرور. حسیب صالح لهجده شباتی 2012 لشاری عمانی پایتختی اردن کوچی دوایی کردو ترمکی برای و با شاری کرکوکو لگورستانی شیخ محیدین بخاکس پردا. BMC بو همو بینره